ڕێز و سڵاو بۆ ئێوە بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە، لەم بەشەدا لە خزمەتتاندام بۆ پێشکەشکردنی بەرنامەی لێکدانەوەی هەواڵ. ئازیزان وەک هەموو ئاگادارن ڕۆژی هەینی سێی گەلاوێژی 1404 ی هەتاوی گیانبەختکردوو حەمید مورادی چالاکوانی خەڵکی ژینگەپارێز و بەڕێوبەری کۆمەڵەی ژینگەپارێزی شنەی نۆژینی کوردستان گیانی بەخت کرد. ناوبراو ڕۆژی پێنجشەممە لە کاتی هەوڵدان بۆ کوژاندنەوەی ئەو ئاگرەی کە ڕۆژی چوارشەممە بەربووبووە گیانی کێوی ئاویەر، بە سەختی بریندار دەبێ و ڕەوانەی نەخۆشخانەی کەوسەری شاری سنە دەکرێت و بەداخەوە بەهۆی سەختی برینەکانییەوە لەوێ گیانی بەخت دەکات. ژینگەدۆستان، چالاکوانانی بزووتنەوە کۆمەڵایەتییەکان و خەڵکی ئازادیخواز بە دڵێکی پڕ و پڕ لە خەم و هاوکات پڕ لە ڕق و کینە بەرامبەر بە کۆماری ئیسلامی تەرمی ناوبراو کە بە گوڵی سوور ڕازاندبوویانەوە بە وتنەوەی دروشم بەرەو گۆڕستانی باشتی محەممەدی بەڕێکرد و ئەسپەردەی خاکیان کرد. بۆ قسەکردن لەسەر کارەساتی ژینگەیی کێوی ئاویەری سنە و بۆ ڕێزگرتن لە یاد و ناوی گیانبەختکردوو حەمید مۆرادی و تەواوی گیانبەختکردووانی ژینگە لە کوردستان گفتوگۆیەکی کورتمان دەبێت لەگەڵ بەڕێز ڕفیق حوسەین پەناهی چالاکی سیاسی و شارەزا لە پرسەکانی ژینگە لە کوردستان. لەگەڵمان بن دەچینە لای کاک ڕفیق. کاک ڕفیق ئەم کاتت باش، زۆر سپاس بۆ ئامادەبوونتان. هەموو کاتی ئێوە و بینەرانی بەڕێزی کۆمەڵە تیڤی باش و سپاس بۆ ئەو دەرفەتەی کە لە ئەختیاری منتان دا. زۆر سپاس کە ئامادە بوون و قبوڵی زەحمەتتان کرد. کاک ڕفیق، کارەساتی ژینگەیی لە کێوی ئاویەری سنە کە ئێستا بووەتە هێمای خۆڕاگری و تێکۆشان. ئەمانەوێ بزانین سەرچاوەی ئەم ئاگرکەوتنەوە ئەگەر زانیارییەکتان لەسەری ببێ، کارەساتی لەم شێوەیە بە تایبەتی ئەو کارەساتەی ئاویەر چۆن ڕووی داوە و سەرچاوەی ئەم ئاگرکەوتنەوە ئەگەر زانیارییەکتان لەبەر دەستا بێ بۆ بینەرانمان چۆن بووە؟ بەڵێ پێشەکی لەو دەرفەتە کەڵک وەرەگرم منیش پرسە و سەرەخۆشی خۆم ئاراستەی بنەماڵەی گیانبەختکردوو حەمیدی مۆرادی بکەم و هەروەها هەموو ئاوات و ئارەزووم ئەوەیە کە ئەو سێ کەسەی تر موحسینی حوسێن پەناهی، چیاکۆ و خەبات و ئەو سێ خۆشەویستە کە بریندارن بەداخەوە دوانیان چیاکۆ و خەبات برینەکانیان بەس توندیە هیوادارم ئەوان سڵامەتیان بەدەست بێننەوە. سەبارەت بە پرسیارەکەی ئێوە عەرز بێ دیارە ئەم پەدیدەی ئاگر تێبەردانی شاخەکان و سروشتی کوردستان بەگشتی پەدیدەیەکی تازە نییە لە ساڵانی ڕابردوو بە تایبەتی هەمومان شاهدی ئەوەین کە بە تایبەتی لە مانگی خەرمانان و گەلاوێژ و وەرزی گەرما بەشێکی سروشتی بە شێوەیەکی سروشتی لە بە هۆکاری گەرماوە تەبیعەتەن لە هەموو شوێنێکی دنیا بەڵام لە کوردستان بە تایبەتی شاخ و کێو و تەبیعەتەکانی کوردستانیش ئاگری تێ بەردەبێت بەڵام ئەوەی بە کوردستان هەڵەگەڕێتەوە لە ساڵانی ڕابردوو غەیرە تەبیعیە یانە ئاماژەکان کە بەشێکیشی تەئکید تەئید کراون لەم بارەوە کە دەست و پەیوەندەکانی کۆماری ئیسلامی دەستیان هەیە لە گڕ تێبەردانی ئەم شاخ و سروشت و تەبیعەتەی کوردستانە. بەداخەوە وەکو بۆ خۆتانیش ئاماژەتان پێدا ڕۆژی چوارشەممە ئاگرێک لە شاخی ئاویەری ئاویەری گەورە کەوتەوە لە شاری سنە کە کۆمەڵ دیارە پێشووتر بە تایبەتی لە ئێستا کە هەموو کەسێک مۆبایل و تەکنۆلۆژیای لە ئەختیارایە زۆر بانگەواز بڵاو بۆوە کە بە تایبەتی ئۆرگانهای پەیوەندیدار ئەوانەی کە کاری ئاگرکوژێنەوەکەن لە شاری سنە کە فریای قوژاندنەوەی ئاگرەکە کەن لەبەر ئەوەی شاخی ئاویەر بۆ خۆی هەڵکەوتەی شاخەکەی بەر خەلافی مەسەڵەن شاخەکانی تری ناوچەکانی کوردستان زۆر حەساسیەتی خۆی هەیە لەبەر ئەوەی کە نزیکە بەشێکی بە محەلی مەسکونی و ئەگەر سەرایەت کا بۆ خوارەوە ئەتوانێ ئاسیبی جدی وارد بکا بۆیە ئەم بانگەوازە کەس بەهانایەوە نەچوو بۆیە ژینگە پارێزان و فعالینی مەدەنی بۆ خۆیان بە دەستی خۆیان بەرحاڵ فریای ئەو ئاگرە کەوتن کە دیارە بەو شکلەی کە دۆستانێک کە حزوریان بوو و ڕەوایەتەکان گێڕاوەتەوە منش بەش بە حاڵی خۆم مژلیانم پرسیوە ئەوەیە کە لە یەکەم چرکەکان دیارە گڕی ئاگرەکە یەکجار زۆر بووە هەرچەند باس لەوەش دەکەن کە هۆکاری ئەسڵەن کردەوەی ئاگرەکە هۆکارێکی ئینفجاری بووە دیارە ئەوە من بەش بە حاڵی خۆم ناتوانم بە تەواو مەعنا تەئیدی بکەم، بەڵام ئەوەی کە ئەو دۆستانە باس لە گڕیکی ئاواکەن کتوپڕ دیارە بەش لە شوێنێکی موهیماتی حکوومەتییەکە. کە بەرحاڵ یا کە دێ بەجێماو بووە یا کە دێ شتێکی ئاوا بووە کە ئینفجاری بووە، دەنا گڕی ئاوا لە ساڵانی ڕابردووە بە تایبەتی لە شاری لە شاخی ئاویەر هەمیشە کراوە، بەڵام بەم شکڵە ئاوا بە سەریعی پەرە بسێنێت و سەر تا سەری شاخەکە بگرێت تۆزێک کەم وێنە بووە. دەر هەر سورەت ئەو دۆستە ژینگە پارێزانە کە ڕۆشتن فریای ئاگرەکە بکەون دیارە ڕێگاکانیش دوورە و کەمیش بوون ئەو دۆستانەی بە تەلەفۆنەکانیانیش بە بەردەوامی لەگەڵ خەڵکی خۆیان و لەگەڵ دۆستانی ژینگە پارێزی تر و لەگەڵ فعالینی مەدەنی لە لایەک و لە لایەکی تریشەوە ڕاستەوخۆ بەشێک لەو وێنانەی کە لە کاتی ئاگر کوژێنەوەکە خامۆشیانە کرد ڕاستەوخۆ لایڤیان کردبوو بۆ ئەوەی کە کۆماری ئیسلامی و ئۆرگانهایی پەیوەندیدار فریایان بکەوێت، بەڵام بەداخەوە کەس فریایان نەکەوت و ئیتر ئەوانیش کەوتنە ناو ئابڵوقەی ئاگرەکە و ئیتر بەداخەوە لە ئەسەری سووتان کە وەکو بۆ خۆتانیش ئاماژەتان پێکرد حەمیدی مورادی کە بۆ خۆی جگە لەوەی کە ژینگە پارێز بوو وەکیل بوو یانێ خەریک بوو کۆتایی بە پرۆسەی خوێندنی وەکالەتەکەی بێنێت یەکێک لە نوخبەکانی بەڕاستی شاری سنە بوو کە بەداخەوە گیانی لەدەستدا و ئەو سێ کەسە تریش ڕەوانەی خەستەخانە کران. ئەوەیش پێم خۆشە ئەوەش ئاماژە بەوە بکەم ئەو کاتێک کە ئاگرەکە کرابوو بە گیانی جەستەی ئەو ئەو ئازیزانە سەدان و بگرە هەزاران تەلەفۆن کراوە بۆ ئۆرگانهایی دەوڵەتی کە فریا بکەون ئەو کوڕانە لەو لەو سەر شاخەوە خەریکن دەسووتن ئاگرەکە گڕی گردووە ئاوای کردووە هیچ ئۆرگانێک خۆی نەکرد نەکرد بۆ بەخاوەنیەوە تەنانەت کە بە تایبەتی خەڵکی خۆبەش کە شوێنی هەڵکەوتەی جوگرافیایی شاخەکە جۆرێکە کە هەموو ماشێنێک ناتوانێت سیارەیەک بڕواتە ئەو شوێنە، بەڵام ماشینهایەکی تایبەتی خۆبەخشی خەڵکی مەدەنی فریا کەوتن و بۆی کە ڕزگاریان کەن لە ئاخرین دەقایەقی حادسەکە کە خەڵک فریا کەوتبوون سەیارەیان بردبوو بەو هەموو ئەزیەتەوە بۆ ئەوەی کە ڕزگاریان بکەن، لەو ئاخرانەوە کۆماری ئیسلامیش یا ئۆرگانی بە تایبەتی پەیوەندیدار هەلیکۆپترێکی هەڵساندبوو کە بە شێوەیەکی نمادین هات و بەرحاڵ گواستیانیەوە. بەداخەوە بۆ خۆشتان باستان کرد ئیتر ئەم حادسە ئەوەی کە وەکو ڕەوایەتەکەی کە بۆتانم باس کرد من بەش بە حاڵی خۆم لە ڕێگای دۆستانێکەوە کە ژینگە پارێزن پرسیارم کردووە ئاوایە و ئاوایان گێڕاوەتەوە. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێزتان کاک رفیق. ئەگەر باسێک بکەین لە هەر لە درێژەی قسەکانی خۆتانە باسان لە چەند هۆکارێک کرد کە لەم ڕووداوە تایبەتەیە کە ئێمە باسەکەمان لەسەریەتی ئەوانە ڕۆڵیان بووە لە ڕوودانی کارەساتێکی ئاوا بەڵام ئەگەر بەگشتی چاو لێ بکەین دیارە کاک حەمید ئەوەڵ کەس نییە لە ژینگە پارێزان کاوا گیانی خۆی بەختەکە لە پێناو پاراستنی ژینگەی کوردستانە لە ئاگر کەوتنەوەکانە هەمووان دیارە کاک شەریفی باجوەریان لەبیرە زۆر کەسی تر لەو شێوەیە بوونە قوربانی لەم کارەساتانەی ئەگەر باسێک لە ینی کێشێکی ڕیشەیی بکەین لێرەیە چ هۆکارێکی سەرەکی هێن دیارە هەرە و وێنە و ویددیوانەی کە ئەبیندرێن و لە سۆشیال میدیا بڵاو بوونەوە لە بەڕێوەچوونی پرسەی کاک حەمیدا لەوێ بە شێوەی جۆراوجۆر سرودی شۆڕشگێڕانە وتنەوەی دروشم و لەوێ قسە و باسێکیش دەکرێت لەسەر گڵکۆکەی کە باز لەواکرێت کە ئەمە یەکەمین کەس نییە لە ژینگە پارێزان کە گیانی بەختەکان لەم پێناوەدا و ئەوترێ کە ئاخرین کەسیش نابێت ئەم ئەم قسەیە چ پەیامێک تیا ئەم قسەیە چییە گەیەنێت من هیوا ئەخوازم ئاخر بەڵێ من هیوادارم کۆتایی حادسەی ئاوا بێت ئێمە چیتر لە کوردستان شاهدی گیان بەختکردنی هیچ ئازیزی تر نەبین بەڵام ئەوەی کە ئەم ئەم تەنها لە کوردستان ئەم نەوعە ڕووداوانە ئاوا بە گەورەیی و بەو شێوە کارەساتبار ڕووەدا بۆ خۆتانیش ئاماژەتان پێدا بە تایبەتی چەند ساڵ پێش ئێستا لە شاری مەریوان یەکێک لە ئازیزترین کەسەکانی شاری مەریوان گیانبەختکردوو شەریفی باجۆر و هاوڕێیانی گیانیان لەدەستدا هەر بە حادسەیەکی ئاوا. هۆکارە ئەسڵیەکەی بە بڕوای من ئەو جێگای بە خەڵک هەڵەگەر خۆی لە ئەسڵا لە واقعا کوژاندنەوەی ئاگر بە تایبەتی گڕیکی ئاوا گەورە لە سروشتی کوردستان و ئەوانە بێگومان ئەوە خەڵکی مەدەنی و خەڵکی ئاسایی ئەویش بە هیچ ئیمکاناتێکی بەبێ هیچ ئیمکاناتێکی سەرەتایی کاری ئەوان نییە کوژانەوەی ئەو ئۆرگان ئەو ئاگرە ئەمە کاری ئۆرگانهایەکن کە ساڵانە ملیاردها ملیارد بوجە وەرەگرن و حازریش نین لە هیچ ڕووداوێکی ئاوا سروشتی کوردستان بەرحاڵ بپارێزن و پێشگیری بکەن تەنانەت لە ڕووداوهای گەورەی ئاوا لە وڵاتانی پێشکەوتوو، حەتا لە وڵاتانی نەک پێشکەوتوو، لە وڵاتانی دەوروبەری ئێرانیش، لە بەعزێ لە ناوچەکانی دریکەی ئێرانیش ئەبینی ئۆرگانهایی دەوڵەتی فریا ئەکەون، بەرحاڵ ئیمکانسازیان بۆ ئەکەن، ئیقدامهایی پیشگیری ئەکەن، بەڵام ئەوەی لە کوردستان ڕووەدا بە بڕوای من ئەمە دژایەتیکی ڕاستەوخۆی کۆماری ئیسلامی و ئۆرگانهایی پەیوەندیدارە دەست و پەیوەندیەکانیە لەگەڵ سروشت و تەبیعەتی کوردستان. خۆ ئەمە بەشێکی کارەساتی ئاوا کە بەرچاو و گەورەیە ئێمە ئەیبینین ئەیبینین ڕۆژانە بە تاڵان بردن بە سووتاندن بە بە یانێ هەموو ژێر عەرز و سەر عەرزی ئەو کوردستانیان تاڵان کردو بە ئاو و بە تەڵا و بە معادنی کوردستان نەماوە کە هەمویان بردووە و تاڵانیان کردووە. ئەمە نیشان لەوەدا کە کۆماری ئیسلامی ئەو دی ئەو دیدگایەی کە بە نسبەت کۆماری ئیسلامیەوە لە 46 ساڵی دەسەڵاتی هەیەسی کە هیچ ئەساسەن بۆی بایەخی نییە بەلایەوە کوردستان بە هی خۆی نازانێت لەو بارەوە ئەوە دیدگای کۆماری ئیسلامیە ئەو جێگای بە خەڵک هەڵەگەڕێتەوە بۆ خۆشتان باستان کرد دوێنێ ڕۆژی هەینی ئێمە شاهد بووین وەر لە ناشتنی لە ئەسپەردەکردنی تەرمی هاوڕیانی شەریف باجوەر و هاوڕیانی تریژی لە مەریوان هەمان هەمان شکۆمەندیمان بینی دوێنێ ئەو ڕووداوانە و ئەو تەجەموعە شکۆمەندە گەورە بەرفراوانەی کە ژن و پیاوی ئازادەی کوردستان بە وتنەوەی سروودی شۆڕشگێڕانە، بە پەیامهای ئینقلابی و بە هەڵگرتنی هێما و وێنە و ڕێزگرتن لە شەهیدەکان نیشانیان دا کە بەرحاڵ هیچ لە پەنایەک ڕێز و ئیحترام و وەفایان دانا بۆ کەسێک نوخبەیەک کە حازرە گیانی خۆی فدای پاراستنی ژینگەی کوردستان کا، لە لای تریجەوە بە بڕوای من پەیامێکی زۆر وازح بوو بە کۆماری ئیسلامی کە کۆماری ئیسلامی با عەسەبانی ئەمەیە خەڵک ڕاستەوخۆ ئەو بە تاوانبار ئەزانن کە هەقیقەتیشی تیایە یعنی کۆماری ئیسلامی تاوانباری سەرەکی ئەم حادسانەیە لە کوردستان بۆیە لەم بارەوە جێ خۆیەتی بەڕاستی جێ خۆیەتی ئەو کوردستانە سەربەرزە کە لە هەموو فعل و ئینفعالاتی ڕابردووە ئاوا شکۆمەندانە و سەربەرزانە ڕێزیان گرتووە لە شەهیدەکانیان ڕێزیان گرتووە لە قوربانیدان و دژایەتی خۆیان بەبێ ئەوەی کە بیش بیشارنەوە ناخی خۆیان هەڵڕشاندووە بەرامبەر بە کۆماری ئیسلامیە جێگای قەدر و ستایشە بەڵام پێم خۆشە ئەوەش ئشارە بەوە بکەم کە بە هەر حاڵ بۆ ئەوەی ئەم حادسانە ڕوونەداتەوە کە وەکو خۆتیش باست کرد کە لە پەیامی ئەو خەڵکەشا هەبوو کە بەداخەوە ڕەنگە ڕوو بداتەوە لە داهاتوویشا ئەوە نیشانەی لە بێهیوایی کۆماری ئیسلامییە بۆیە خەڵک وا دەڵێن بۆیە هەموو خەڵک هیواکەیان خستووەتە سەر شانی خۆیان لەم بارەوە بە بڕوای من پێویستە ژینگەپارێزی کوردستان بە تایبەتی نەهادهایەکی ڕێکخراو وەکو ئەنجومەن چیای سەبزی مەریوان بۆ نموونە مەسەڵەن کە لە شاری مەریوانە فەعالە پێم وایە ئەم ئەنجومەنانە دەبێت سەرجەم لە سەرتاسەری کوردستان کارگروهێکی هاوبەش تەشکیل بدەن و هەوڵ بدەن ئەو کەسانەی کە عیلاقەمەندن و کاری ژینگەپارێزییەکەن و خۆبەخشانە لەم بارەوە فەعالیەتەکەن بە بڕوای من دەبێ هەوڵ بدەن کە ئەوانە فێریان کەن ئاموزشیان بدەن و بەتایبەتی بزانن کە چۆن ڕووبەڕوو لەگەڵ ئاگرە بنەوە، چۆن ئەتوانن مەسەڵەن ئاگرەکە بکوژێننەوە، ئەمە لە لایەک، لە لایەکی تریشەوە هی بە دەستی خاڵی ئاگر ناکوژێتەوە، دەبێ ئیمکاناتی بۆ فەراهەم بکەیت. من باسم کرد لە قسەکانمیشا هەبوو، کۆماری ئیسلامی بێ تەفاوتی بە تەواو مەعنایە لەو بارەوە، هیچ ئیمکاناتێکیش تەرخان ناکا بۆ بۆ ئەمانە، زۆر بۆیە ڕاستە ئەم کاک بەشێر بەشەشی دەبێ ببورە بکەوێتە دێمە سەر ناو قسەکانت با بە تکایە. وەک پرسیارێک ئەوە زیاتر قسەی لەسەر بکەین ینی دیارە بەو شێوەیە کە باس کرا و هەموو خەڵکیشی لێ ئاگادارە کە وەک باستان کرد کوردستان وەک لە هەموو بواری تر لە بواری ئابووریەوە لە بواری خزمەتگوزاریەوە لە زۆر شتی ترەوە کەوتوەتە پەراوێزەوە وەک پارێزگاکانی سیستان و بەلوچستان وەک زۆرتر کوردستان ئیلامەوانە پرسیارەوەیە کە دیارە کۆماری ئیسلامی هیچ کارێک ناکە بە ئەنقەستیش ئێستا وەک باستان کرد لەوانەیە کە هۆکاری ئاگرکەوتنەوەی ئاویەر لە ڕۆژی ڕابردووە لەوانەیە تەقینەوە و پاشماوەی شتی شەڕوەوانە بووبێ ئەگەر ئەوەش نەبێت تەنانەت زۆر شتی لەو شێوەی تر بووە بە بۆنەی مانۆڕی نزامیەوە بە بۆنەی مانۆڕەکانی سپای پاسداران لە شاخ و کێوەکانی کوردستان کە بەڕێواچێت بە دەیان جار بۆ ئاگری لێکەوتۆتەوە و بە ئەنقەست خەریکی تێکدانی ژینگەی کوردستانە دیارە کە هیچ کە نایات کە بەشێک بێ لە چارەسەرکردنی کێشەکە خۆی سەرچاوی کێشەکەیە دیارە تا لە کۆماری ئیسلامی ڕەت نەبێم خەڵکە تا دوای کۆماری ئیسلامی ناتوانێت بۆ هیچ چینێکی پێی نییە بەڵام ئێستا دێنە سەر خەڵک خۆی باسێکی گرنگە خەڵک خۆی بە تایبەت لەناو کۆمەڵگا بە گشتی خەڵک ئەرکەکانی چییە؟ لەم لاوە ڕێکخراوەگەلێک هەن کە ئاماژەتان پێکرد، چیای سەوزی مەریوان نموونەیەکی بێ، زۆر ڕێکخراوەی تر لە هەر شارێک بوونیان هەیە، ئەمانە کەسانێکی زۆر باش ڕێکخراو هەیە، کەسانێکی زۆر باشیان تێیایە، لە ئاوا لە ئاگرکەوتنەوەی ئاوادا بە فریای شوێنەکان ئەگەن. لەوە ئەولاتر ئەرکەکان چین؟ ینی دیارە لە وڵاتانی تر باستان کرد کە شتی لەو شێوەیە لە تەنانەت لە سیستمی پەروەردەیە لە قوتابخانەوەمانە دەرسە درێ چۆن لەگەڵ ژینگە هەڵسوکەوت بکرێ بۆ پاراستنی بۆ هێشتنەوەی بۆ ئاگا لێبوونی ئەگەر بێن باسێک لەم ئەرکە بکەین لە ئەستۆی ڕێکخراوەکان لە ئەستۆی خەڵک خۆی زۆرتر قسەمان بۆ بکەیت. بە خۆشحاڵیەوە ئەوەی لە کوردستان بەش ژینگە پارێزی بووە بە کولتوورێک و ڕۆشتوتە ناخی تاک بە تاکی کۆمەلگاوە بە بڕوای من بە تایبەتی لە ساڵانی ڕابردوو دیارە ڕۆڵی ڕێکخراوەکان بەگشتی زۆر کاریگەرە بەڵام لە پەنای ئەوە بەشێکی هەڵەگەردە بۆ کولتوری خۆشویستنی نیشتمان و عەتفێکە خەڵکی کوردستان بۆ خاک و بۆ ئاو و بۆ وەتەنەکەی خۆی هەیەتی ئەمەش نابێ بە بڕوای من نادیدە بگیری کە خەڵکی کوردستان تایبەتمەندی خۆی هەیە من هەمیشە وتومە بەش بە حاڵی خۆم کە کوردستان نامەوێ ئێستا ممکنە لە دیدگایکی ترەوە مەترحی کەم بەڵام کوردستان لە ڕووی سیاسیەوە لە ڕووی کولتوریەوە و لە ڕووی مەدەنیەوە بە بڕوای من جەزیرەیەکی متەفاوتە لە ناوچەکە جەزیرەیەکە کە تایبەتمەندی خۆی هەیە، کە فەرهەنگی خۆی هەیە و ئەمەش بەرهەمی ساڵهای ساڵ خەباتی مەدەنی و سیاسی بووە، یانە ئەقەبەیەکی مێژووی لە پشتە. بۆیە لەم بارەوە ئەوەی بە خەڵک خەڵک هەڵەگەڕێتەوە کە باست کرد کە ڕۆڵی خەڵک چییە، تەبیعەتەن بۆ خۆشتان پێم وایە ئاماژەتان پێکرد لە قسەکاندا تا کۆماری ئیسلامی مابێت قەتعەن هیچ کێشە بنەڕەتیەکان حل نابێت لە ڕووی ژینگەوە دیارە ئەو بەشەی کە بە ژینگە ئێستا ئەخەست لە بەرنمەکە ئێوە سەرنجمان لەسەر ئاگرە و لەسەر شاخ و تەبیعەتەکەیەتی بەڵام مەسئلەی ئاوە مەسئلەی کۆمەڵی گروگرفتی تری جدیە لە کوردستانە دیارە گشتگیر و سەرتاسەری ئێرانیژە بەڵام لە کوردستانە بە زەقی ئەمە تا کۆماری ئیسلامی مابێت بە بڕوای من ئەو کێشانە قابلە چارەسەر نین بەڵام ئەوەی کە ڕۆژانە و لە حاڵی حازرا بە بڕوای من خەڵک دەبێت چی بکەن من پێم وایە خەڵک پەیامی خۆیانیان هێناوە یعنی دەبێت فشار بخەنە سەر دەوڵەت دەبێ ئەم فشارە مەدەنیانە ئەوەی کە دوێنێ کرا بەشێکی ئەوەیە کە خەڵک هەمومان دەزانین کە هەموو ئەکتێکی کۆمەڵایەتی فەرهەنگی لە ڕۆژهەڵات سیاسیە یعنی ئۆتۆماتیک سیاسیە لەو بارەوە ئەوەی دوێنێ ڕوویدا خو ئەگەر لە وڵاتێکی مەسەڵەن لە وڵاتێکی پێشکەوتووە ژینگە پارێزێک یا بەرحاڵ کەسێکە کارمەندێکی ئاتش نیشانی بی یا کەتێ بەرحاڵ فعالێکی مەدەنی بێت ئەگەر فەوت کا یا کەتێ حتا مەرگەکەیشی ئا بەو شکڵە ببێت نەهایەتەن خەڵکەکە ڕێز لە خۆی ئەگرن ڕێز لە کاراکتری خۆی ئەگرن بەڵام دوێنێ ئەوەی کە ئێمە بینیمان لە پەنای ئەوەی کە ڕێز لە کاراکتری خۆی گیرا و وەکو بۆ خۆتان باستا کرد خەڵک گوڵی سووریان بردە سەر گڵکۆکەی لە پەنای ئەوە بە بڕوای من ئەکتیکی سیاسی ئاکسیۆنێکی گەورەی بەرفراوان بوو لە دژی کۆماری ئیسلامی بە بڕوای من یانێ ئەو تەجەموعەی کە کرا تەجەموعێکی ناڵم کەمیۆنە چۆن لە کوردستانە لەم ساڵانە بینیراوە لەو بارەوە بەڵام ئەمەی کە لە لەم شەرایەتە کە هەمومان جزانین خەفەقانێکی ئەمنیەتی یەکجار گەورە هەیە و کۆماری ئیسلامی بە شدت خەریکە کۆمەلگا سەرکوتەکە بەڵام لە پەنای ئەوەی کە تەجەموعێکی ئاوا هەزاران کەسی کە تێن و ڕاستەوخۆ بەبێ پێچ و پەنا کۆماری ئیسلامی بە تاوانبار ئەزانن و ڕوویان لە ئەوە کە کۆماری ئیسلامی تاوانباری ئەم مەسەلەیە، من پێم وایە دەبێ ئەمە ئیدامە پەیا بکات، دەبێ لە ڕۆژەکانی داهاتوو ڕێکخراوە مەدەنییەکان، ڕێکخراوە ژینگە پاریزییەکان ئەوان ئەولەویەتی کاریان ئەوەیە کە من ئیشارەم بەوە کرد، دەبێ پێش هەموو شتێک دەبێ ئەمان خۆیان ڕێک بخەن، دەبێ ئیرتباتاتی تەنگاوتەنگیان ببێت، ئەم ڕێکخراوانە ئەوەی کە شارەمان ئاماژەمان پێکرد لە سەر تا سەری شار شار و شارۆچکەکانی ڕۆژهەڵات نەهاتهایی چکۆلە چکۆلە هەیە کە ئەنجومەن و ئینجئۆن فعالیەتی مەدەنیەکەن ئەمانە بە بڕوای من دەبێت لە سەرەوە وەسڵ بن بە یەکەوە بۆ ئەوەی کە بتوانن ئینتقالی تەجاربی یەکترین بدەن ئەو ئەزموونەی کە لە مەریوان بۆ نموونە هەیە ئینتقالی بدەن مەسەڵەن بە بەشەکانی تر کە جەوانێک ئەگەر لە ئیشتیاقی دەروونی خۆیەوە بۆ پاراستنی ژینگە خۆی لە بە گژ ئاگرەکەداو بەڵام لەگەڵیشیا تەربیەت و ئامۆزشیکی ببێت کە بتوانێت ڕاحەتتر کارەکە ئەنجام بدا. بەڵام ئەو جێگای بە ئەکتێکی گشتی کۆی کۆمەڵگای ڕۆژهەڵات مەربوتە، پێم وایە ئەم فشارانە دەبێ بەردەوام بێت. دەبێ ئەو ئۆرگانانەی کە بوجەی خەڵک وەرئەگرن، کۆماری ئیسلامی ملیاردها ملیارد بوجەیان پێ ئەدا، دەبێ ئەوانە مەسئول کەن لە بەرامبەر ئەوانە، دەبێ بازڕەسی بکریێتەوە، دەبێ سەرچاوەی ئەو ئەو دەستانەی کە ئاگرەکە دەکوژێنێتەوە دەبێ دیاری بکریێت. من پێم خۆشە لێرە لەو بەرنامەی کۆمەڵە تیڤی ئیشارە بە یەک شت بکەم، چۆن ئەو بەحسانە وجودی هەیە بۆیە داز خەڵکێک پیان وایە خەڵکی ئاسایی ئەو کارارکەن، خەڵک پیا وایە ئەو بەجێماوی مەسەڵەن پاشماوەی خەڵکانێکن، حتا بە توانج و ژێوباسیەکەن کە ئەوە مەسەڵەن شیشەیەکی فلانیان بردووە، شیشەکەیان مەسەڵەن ئاگری داوە. بەڵێ ئەوانە هۆکارهایەکن کە ڕۆژانە ڕوتین ڕووەدا لە سروشتا، بەڵام ئەوەی کە لە شەرایتهایەکی تایبەتی ئاوا ڕوو ئەدات و حادسەهایی گەورەی مەرگی ئاوای لێ ئەکەوێتەوە ناکریێت، غەیرە تەبیعیە بە بڕوای من ئەمە بە ئەنقەست کراوە و کاکە تەبیعیش نییە هەموو ساڵێک هەموو ساڵێک و لە گۆشەیەک و کنارێکی ئەم کوردستانەوە ئاگر لە شوێنێک بەرێتەوە. خۆ هەر دوێنێ کە خەڵک خەریک بوون لە مەریوان و لە بانە دووبارە ئاگر بەڵێ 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 هاتم ئیشارە بەوە بکەم هەر هەم لە هەمزە هاوکات کە لە سنە خەریک بوون خەڵک ئەسپەردەی کاکە حەمیدیان ئەکرد، لەم لەولەش لە مەریوان لەبەر لای شانشین و ئەو مەنتەقانە ئاگرەک ئاگریان لە شاخەکان بەردابوو کە خەڵک لەو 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 شاخەنیان دابوو. پێم وایە ئەمە بەشێکی کارێکی ئاگاهانەیش دەکریە لە پشتی بێ کە نەهاتایی ئەمنیەتی کاری بۆکەن بۆ ئەوەی کە بەرهەڵ خەڵک سەرگەرم کەن بە مەسایلی ترەوە، خەڵک شتێ بکەن ئەوانەیش هەمووی تیایەتی. بەڵام خەڵک بە بڕوای من خەڵکی کوردستانی ڕۆژهەڵات کە بە دروستی و پێم وایە بە ئەوەی کە ئێمە ئەیبینین و ڕۆژانە لەمسیەکەین ئەو کۆمەڵگا بە بلوغ گەیشتووە لەو بارەوە ڕاستەوخۆ دەزانێت کە کوێ ئەکا بە ئامانج و دەزانێت تاوانباری سەرەکی ئەم حادسانەیش لە کوردستانا کییە. ئەمە دەبێت درێژە پەیا بکات، نابێت خەڵک بڕنەوە ماڵەکەی خۆیان و واز بێنن. مەبەستم ئەوە نییە هەموو ڕۆژێک بێنە خیابان ئیعتراز بکەن، هیوادارم وا ببێت، بەڵام بە بڕوای من ئەم فشارە نابێت ئەکتێکی یەک ڕۆژە بێت. یانێ دوێنێ کە ڕۆشتنە سەر زیارەتان و ئەکتێکی گەورەیەک پەیامی خۆشمان دا بڕنە ماڵەکانی خۆمانەوە. خەڵک نابێ بێ تەفاوەت ببێت. ژینگە پارێزان دەبێت تەجەموعاتی گەورە دروست کەن لەبەر ئوستانداریەکان. دەبێت فشاریان بۆ بێرن. من کارم بە مەسایلی بە دەزگا ئەمنیەتیەکانی کۆماری ئیسلامیەوە نیە، ئەوانە کە خۆیان عاملی ئەو کارەن، بەڵام نەهادهایەکن کە بۆ خەدەماتی خەڵکی دانراون. و بوجەی خەڵکیش لێ وەرەگرن لەو بارەوە دەبێ فشارهایی مەدەنیان بۆ دروست بکەن با 10,000 کەس بڕۆن لەبەر فەرمانداریە تەجەموع کەن بڵن ئەو ئیمکاناتێک کە ئەو ئۆرگان ئەگەر ئەو ئەگەر بۆتان ناکریگیت نالایقن و ئەگەر ئاگاهانەیە دێوە ئاگاهانەیە کە حتممەش ئاگاهانەیە ئەگەر بۆتان ناکرگێت ئەو ئیمکاناتەی کە هەتانە لە ئەختیاری ئەنجومەنی ژینگە پاریزەکانی دابرن با خەڵک خۆی حفازەت لە تەبیعەت و لە ژینگەکەی بکا لە کوردستانە من پێم وایە خەڵک لەو بارەوە دەبێت جدی جدیتر عەمەڵ بکا. زۆر سپاس کاک رفیق گیان بۆ جەنابت سپاس کە قبوڵی زەحمەت کرد و ئامادە بوویت سپاس بۆ قسە و باسەکانت. سپاس بۆ ئێوە و سپاس بۆ ئەو دەرفەتەی بە منیشتان دا. زۆر سپاس بۆ بەڕێزتان جارێکی تر. بەڵێ بینەرانی خۆشەویست زۆر سپاس بۆ ئێوەی ئازیزیش کە تا بە کۆتایی بەرنامەی لێکدانەوەی هەواڵ لەگەڵماندا بوون. کات و ساتێکی خۆش بۆ هەموو لایەک.